سڵاوی خوای گەورەتان لەبێ بەڕێزان خۆشەویستان خۆگر خۆشناو زۆر خۆشحاڵە کە لەوانەیەکی تازەی فێرکاری Adobe Premiere لە خزمەت ئێوەی زێدە ئازیز و خۆشەویست و گوڵ و بەهار و خونچەدایە ئازیزان خۆشەویستان لەمڕۆ لە پێشووتر ئەگەر بەبیرتان بێتن وانەی تەفاسیلیمان باس کرد لەسەر چۆنیەتی کارکردنی Photoshop و لەگەر Adobe Premiere لەم ڕۆژوانەیەکی سەرپێیتر دەخوێنین لەسەر لینکی بینی برین هاتوچۆ هاموشۆی هەموو شەو و هەموو دەمەی بینی Adobe Premiere و Photoshop. بەرنامەکانی Adobe هەمیشە ڕێک ڕێیەکیان هەیە دەچنەوە سەر یەکتر. بۆ نمونە لەناو Adobe لە بواری دەنگ دەتوانی بە یەکێک کلیک بچی لە Adobe Audition دەستکاری دەنگەکە بکەی لەوێ هەر کاریگەریەکت خستە سەر دەنگەکەی save ی لێ بدەی لەو کاتەدا save ەکە یەکسەر ئۆتۆماتیکییەن خودکارییەن لە نێو Adobe Premiere یش کاریگەرییەکان دادەبەزی. هەروەها هاتوچۆ و هاموشۆی بەینی Adobe Premiere و After Effects یش گەلێک زۆرە. لە After Effects یش لە کاتی ڕێکخستنەکان، زیادکردن، حەڕەکات، motion هەر شتێک کە دەتەوێ بکەی دەتوانی لە Adobe Premiere لۆی بچی. هەروەها لە After یش دەتوانی بێیەوە ناو Premiere. یەعنی هاتوچۆ هاموشیان خزمایەتیان لە لەگەڵ یەکتری گەلێک زۆرە تەقریبەن هەموویان برین لە یەک خانەوادەی سەرچاوەیان گرت. هەروەها لە بەینی Photoshop و وەروەها Photoshop و هەروەها لە بەینی Adobe Premiere هەیە. زۆر جاران کە دەبینین ڤیدیۆیەک چاکرایە لە فەیسبوک بڵاو دەبێتەوە هەموو دەرێن Photoshop ە. کاکە Photoshop زیاتر ئیش لەسەر ڕسمی دەکا نەک لەسەر ڤیدیۆی. جا ئازیزان با ئێمە bin ێک بکەینەوە بە ناوی vid. ئێستا وەتەنە یعنی وەتەرێ یعنی ئێستا پێتان دەڵێم کە ئیشەکە چۆن چۆنیە. با bin ێک بکەینەوە ڤیدیۆیەک بێنین ڤیدیۆیەک بێنین با ئەم ڤیدیۆیە بێنین. ئەمساڵ ئەم ڤیدیۆیانەمان زۆر دووبارە و تکرار کردەوە repetition گەلێک زۆر بوو. ئێستا با ئەمە بیهێنین لێرە دای بنین. ئەوە لێرە دامان نا. ئێستا ئەمە کاتێک کە ئەمە ڤیدیۆیەمان ئەلێرە دانا play بکەین چۆن بتوانین title ێکی وای بۆ دروست بکەین ناین title ێکی وە لە ڕێگای Photoshop بۆ نمونە برێم بنووسرێتن بابەت بناوی بابەت بنووسرێ ناونیشان بنووسرێ ئەوە title banner ی پێ دەرێن ئەوەی کە دەکەوێتە ژێرەوە چۆن شتێکی لەو جۆرە دروست بکەین دەتوانین تەبقل ئەسڵ دروست بکەیەوە دەشتوانین شتێکی جیاواز دروست بکەین. ئێستا با ئێمە بینە ئێرە و هەروەها بچینە file لەوێندەرێ بچینە new چمان هەیە Photoshop file مان هەیە تێگەیشتن؟ دووبارەی دەکەمەوە سێبارەی دەکەمەوە هەروەکی مامۆستای بیرکاری دێت ئەگەر تێنەگەیشتن بالۆتان دووبارە بکەمەوە نوکتە چیە بەس لێرە جێگەی گۆتن نیە لەسەر ئەو مەوزوعەی. جا عەزیزان ئێستا ئێمە بین Photoshop دابگرین دەچینە new ئێستا دەوی Photoshop یش دابەزاندبی ئەگەر بێت و تەنسیق بیتن زۆر باشترە ینی Photoshop وەرەوە هەر مشکلەیەکی ئەو تۆ نییە هەردووکیان version ی 2020 بی ئەوها بەس میم ئەگە Photoshop ت دانابوو دێ ئێرە دێ new لەوێندەرێ file ێکی Photoshop 0 کیلومتر دروست دەکەی یەکسەر ئەمە قیاسی ڤیدیۆی خۆتە بۆ قیاسە دادەنیشی یان ئەگەر قیاسی ڤیدیۆشت نەبوو قیاسەکەی دەتوانین لێرە دابنێی و لەگەر مواسەفاتەکانی okay دەکەی کە okay ت کرد یەکسەر تۆ چ دەکەی خەزنی دەکەی لە کوێ خەزنی دەکەی لە ناو پرۆژەی خۆت خەزنی کەیەوە باشترە و بیشتەکان هەموو لەگەر یەکتری organization بی folder ێکی نوێ بکۆ دەتوانین بنووسی PSD یعنی file ی Photoshop لەوێ بنووسین 01 save بکە کە save ت کرد یەکسەر دەڕواتە چێن دەرێ بە غار دەستا ئەو جێی ناوی چییە Photoshop ی کە لە Photoshop ی بۆوە ئینجا تۆ دەست بە کارەکانی خۆت دەکەی یەکسەر لە Photoshop ئۆتۆماتیکیان Photoshop دەبێتەوە ئێستا یەک هەروەکو بینتان یەکسەر تەحویل بوو بۆ چێ سەر Photoshop ی لەوێن دەرێ دەتوانی ئیشەکانی خۆت بکەی ئەگەر شارەزاییت هەبێ لە Photoshop ئەو کات زۆر زۆر موهیم دەبێ. جا بەڕێزان هەر وەکو وتمان Photoshop دەبێتەوە بەڵام قیاسەکەی بۆ قیاسەیە کەوا تۆ لە Adobe Premiere هەتە لەسەر شاشەی ئەمە قیاسەکەیە. پارێزەری وەرەکو وتمان شاشەشی بۆ داناوە بۆیە گەر تۆ designer ێکی بەتوانا و لێهاتووبی لە Photoshop دا ئەمە قیاسەکەشت حازرە دەتوانی هەر شتێک کەوا تۆ بتەوێتن زۆر بە ئاسانی لە Photoshop ئەنجامی بدەیت و هەروەها بیبەیتە Adobe Premiere یش لەوێندەرێ پڕۆژەکەی خۆت بەرهەمەکەی خۆتی پێ بڕازێنیتەوە بە جۆرێکی وا هەروەکو چۆن کیژان لەو سەردەمە بە مکیاج و بەو تەرتیباتەی کەوا ئێستا دەکرێتن. 180 پلە شێوەی خۆیان دەگۆڕێن، ئێوەش دەتوانن لە ڕێگای فۆتۆشێت 180 پلە وێنە و سەر و سیمای پرۆژەی خۆتان بگۆڕن. ئێستا بۆ نمونە هەر بۆ فشە من شتێک بکەم تاوەکو مەوزوعەکە لای ئێوە ڕۆن بێتەوە با بنووسین دەنگ. بێنینە خوارتر ئەوە لە شاشە دەیبڕی لەو خەتانە تێپەڕی بکەین لە شاشە HD یەکان بە دیار ناکەوی بۆیە باشترین شت ئەوەیەتەوە کەوا تۆ لەو سنوورەی دانراوە تێپەڕ و مێپەڕ نەکەی ئەمە فۆنتەکەیە ئەمە دەرسی فۆتۆشۆپ ناخوێنین بەس لێرە دەتوانین ڕەنگ و مەنگکان بگۆڕین یانی تا ڕادەیەکی زۆر دەگەڕێتەوە سەر ستایل و شێوازی Adobe Premiere جا با ئێستاش background ێکی بۆ نووسینەکەمان دابنێین background ێکی جوان و گونجاو و شتێکی لەو بابەتەی بی ئەمە background ەکەمانە بەڵام background ەکە کەتە سەر چێندرێ سەر نووسینەکەمان. ئەلێرە جێگۆڕکێمان پێکرد و نووسینەکە هاتەوە سەر چێندرێ سەر background ەکە لێ دەتوان دە گۆڕانکاری سەر پێی لێرە ئەنجام دەین سەر بن transparency background ەکەی. جا دەستکاری ڕەنگەکان لێروکانە برێن لە ئەم دەرسی فۆتۆشۆپمان نییە بەس لێرە ئێستا برێن با بانەرێکی جوان دروست بکەین کەوا بتوانین لە Adobe Premiere ئیستفادەی لێ بکەین لە Adobe Premiere بین بە شێوەیەکی وا بێتن کە جوان خۆی دەرخاتن بەو شێوێ دەتوانین ئەمەش کۆپی کەینەوە برین ئێستا ئەمەی فۆتۆشۆپەکەشمان کە دامان نا اینجا بچین لێرە دەتوانین برین بەرنمەکە ناوەکەی بگرین بەرنمەی برین. لێرە ئەمە دەک لێکتری دوورکەینەوە تێکستەکە تا ڕادەیەک لێکتری نزیکە و بچووکتریشی بکەینەوە ئەگەر بەرنمەکە لۆگۆی هەبی دەتوانی لۆگۆیەکەشی لەگە دابنێی یعنی کاتێک کە لۆگۆی لەگەڵ دەبیتن شکلێکی جوانتر پیشان دەدا ئەگەر هەیبوو بڵین لەو فەرزنا بین دەستکاری ڕەنگی لارەکەش یانی برێن چارگۆشەکە rectangle ەکەی ژێرەوەش بکەین دەتوانین ئیتاڕێک بۆ ئەویش دابنین یعنی شتێکی بۆ زیاد بکەین بە کەیف خۆمان دەستکاریەکان دروست دەکەین تاوەکو دەبێتە جێگای ڕەزامەندی خۆمان بەم شێوەیە ئێستا ڕەنگێکی چۆن چۆنی دیاری بکەین لە بۆی بە دەستکاریەکانی خۆمان بکەین بیکەینە ئەمەیان جوانە. ڕەنگەکەی بگۆڕین. جا بەم شێوەیە ئێمە برین دیزاین و کارەکانی خۆمان لێرە تەواو دەکەین ئینجا کە save مان کرد دەچینە کوێن دەرێ دەچینەوە سەر Adobe Premiere لەوێن دەرێ لە کوێ خەزنمان کردووە برێن title banner ەکەی دەینین دایدەنێین و کە دامان نا بەو شێوەیە دادەنیشێتن بە مەزبووتی بە هەمان قیاس بەو شێوازەی کەوا دەیبینن یانی title banner ەکە دادەنیشێ دوا دەتوانی transition یشی بۆ دابنێی ئێستا برێن ئەگەر control D دابگرین یەکسەر بەخۆی بە چ دێتن بە بە میسک دێ یانی عەفوەن بە بە میکس دێ بەم شێوەیە دەتوانی time ەکەی کەم و زیاد بکەی بە درێژکردنەوە و کورتکردنەوەی بانەرەکە یانی دەتوانی وای بینەوە کە بە خێرایی بێ و بڕوا هەروە دەتوانی زۆر گۆڕانکاری تریش ئەنجام بدەی بۆ نمونە حەڕەکەی بدەی ئێستا ئەلێرە بمانێ بە حەڕەکە بێ دەچینە چەندێرێ control effect control دێینە سەرەتا ئەوەکان دەکەینەوە position و scale ەکەی بی کە دێتە داخل دەبی لە ناوەندەکەی دوو تکەش زیاد دەکەین دەگەڕینەوە بیدایەتی شوێنەکەی دەگوازینەوە بە ئەوەکەش ڕەشکەینەوە transition ەکە مادام حاڕەکەی لە بۆ دروست دەکەین ئێستا بڵێن دەیکشێنینەوە پاش وای دابنین کە لە دەرەیە بەم شێوە با بچێتە دەرەوە position ەکەی دەگۆڕین لە position ی دووەم بەم شێوەیە دێ دەتوانی لای ئاخیریش دووبارە دوو دانەی تکە دابنێوە واروا دوو دانەی تکەش بەم شێوەیە ئەو جارە position ەکەشی بێ دەرێ ئەنی حەڕەکەچی بەسیتی لە بۆ دروستکەی بەم شێوەیە. ئەوە دەتوانین و دەتوانین لە فلتەراتی شتی جیاواز و تازە بەکاربێنی لە بۆ ئیشەکانی. خۆت. ئەمە هەر بە سەرپێیی بوو یانی لە ڕێگای ئێرەش دەتوانی لە ڕێگای new بچی فایلێکی نوێی فۆتۆشۆپ بکەیتەوە و یەکسەر فۆتۆشۆپ ببێتەوە. هەر وەکو باسمان کرد کار و پیشەکانی خۆتی پێ ئەنجام بدەی بەو دیقەیەی بەو ستایلە بەو سایزە کەوا هەیە سایزەکەت بە حازری دەداتێت و وهروەها چوارچێوەکەشت لە بۆ دیاری دەکات دەستکاریەکەر گۆڕانکاریەکی لێرە بکرێ یەکسەر لەوێ گۆڕانکاریەکە نیشان دەداتن جا ئەوانەیەکی سەرپێی تر بوو لەسەر پەیوەندی نێوان فۆتۆشۆپ و ئەدۆب پریمێر. وانەی 38 وابزانم زۆرمان نەمایە بەم زوانە دێینە کۆتایی زنجیرەی فێرکاری بەرنامەی ئەدۆب پریمێر ئەو کات ئیشاءاللە کە گەیشتنە ئەلقەی کۆتایی پرۆژە و بەرنامەی داهاتووی خۆمان دیاری دەکەین تا بەرنامەیەکی تری و هەتا ناساندن و زانیاری تر لەسەر ئەدۆب پریمێر بە خوای باڵادەستان دەسپێرین خواتان لەگەڵ.